یەکسەر دەمەوێت بەوە دەست پێ بکەم دەمەوێت بزانم کۆنتڕۆڵی نەفس لای تۆ چۆنە؟ نەفس ئەگەر بە زمانە زانستیەکەی بڵێین ئەو نەفەسە نا مەسەن ئەڵێ نەفەسی لێداوە یان نا بەڵام ئەو نەفسەی کە لە مرۆڤ هەیە حەز و خولیایە بیرکردنەوەکانە ئاوات و ئامانجەکانە توانا و تاقەکانی مرۆڤە بیرکردنەوەکانی مرۆڤە کە ڕاستەوخۆ پەیوەندی بە هۆرمۆناتی لاشەی مرۆڤەوە هەیە. هەموو ئەو هۆرمۆناتانەی کە خوای گەورە دایناوە، جا هۆرمۆنێک بۆ بواری سێکسی، هۆرمۆنێک بۆ بواری برسێتی، هۆرمۆنێک بۆ خۆ خۆشبەختی کە پێڵێن happiness hormone، هۆرمۆنێک بۆ توڕەبوون، هۆرمۆنێک بۆ عاجزبوون، هۆرمۆنێک بۆ فرمێسک ڕشتن، هۆرمۆنێک بۆ هەرسکردن، هۆرمۆنێک بۆ مناڵبوون، هەموو ئەم هۆرمۆناتانە لە ئاخیرا لە لە پرۆسەیەکی زۆر گرنگ و موهیم بۆ کۆڵێ کاری خۆی دەکات، ئیشی خۆی دەکات کە پێی دەڵێن نەفس. بەڵێ. هەر کاتێک مرۆڤ توانی کۆنترۆڵی هەوا و ئارەزووی خۆی بکات، کۆنترۆڵی هەست و نەستەکانی خۆی بکات، کۆنترۆڵی بیرکردنەوەکانی خۆی بکات، کۆنترۆڵی هەموو ئەو مەخرەجانەی کە خۆی بکات کە وەکو input کە چاوە، کە لووتە، کە دەمە، کە گوێچکەیە، کە عەورەتە، کە هەموو ئەمانە کە لە جسما خوای گەورە داوێتی بە مرۆڤ بۆ چێژبینین، بۆ ژیان بەردەوامی، بۆ خۆشوەختی ئاسوودەبوون، بۆ ژیان وکۆڵێ بەڕێکردن و بەو کاتەی کە هاتوویتە و هەتاوەکو دەمریت، من دڵنیام ئەتوانی کۆنتڕۆڵی نەفسی خۆت بکەی. بەڵام، ئینجا لێرە دەڵێین بەڵام، هەر کاتێک مرۆڤ نەیتوانی input ەکانی خۆی کۆنتڕۆڵ بکات، چاو بەربەڵا بێت بە کەیفی خۆی، عەقڵی بەربڵاو بێ بە کەیفی خۆی، بیرکردنەوەکانی بەربڵاو بێ بە کەیفی خۆی، هەر کاتێک کۆنتڕۆڵێک نەبوو بۆ پارە، کەواتە لە ئاخیرا پارە کۆنترۆڵ ناکرێ خوشکم 20 ئەبێ بە سی سی ئەبێ بە چل چل ئەبێ بە 50 ئیستا فێر بوون ئەڵێن بلۆک بلۆک عەلا ئەساس سەد دەفتەرە ئینجا نازانم فڵان ئینجا وا یعنی من لەم ماوەیە لە شوێنێکا باسم کرد وتم وا پارە گەشتە ئیلۆن ماسک 400 ملیاری هەیە هەر ئەتوانێت بەقەد من نان بخوا حەدی چێ زیاتر بخوا ئینتەلاکە هەر ئەتوانێت بەقەد ئەو مەتر و نیو بە مەتری من ڕاستە پارە خۆشە گرنگە بەڵام مەبەستم بگاتە ئەوەی کە ژما وەکو هەندێ جار هەندێ مەسئول هەندێ پارەدار کە بەزەیت پیا دێ باشە تۆ لە لێواری مەرگ بی بیر لە فەقیر و هەژار نەکەیتەوە مە نەفسێکی خراپە تۆ لە لێواری مەرگ بی و یەشتا کە پارەی خەڵک بخۆی کەواتە مە نەفسێکی خراپە تۆ لە لێواری مەرگ بی یەشتا نەگەڕێیتەوە بۆ لای خوا و پێغەمبەر کەواتە مە نەفسێکی خراپە تۆ لە لێواری مەرگ بی یەشتا لە چەوسانەوەی کچ و کوڕەکانت بۆ نمونە وەک واز نەهێنی کە لەم ماوەیە ئافرەتێک بەڵێ کاک تۆر ئێمە باوکێکی زۆر زاڵممان هەیە وتم باوک وام زانی مەکە چل ساڵە چ دوو ساڵ ئەڵێ باوکم 78 ساڵە کە دوای لەوە چێ بزانێ کێ دەڵێم بەڵێ 78 ساڵە ئێ باشە تۆ لایەزال زوڵم لە کچەکان بکەیت و بە لای کوڕەکانە بیشکێنی لایەزال هەموو کوڕەکان خانوو سیارەیان هەبێ و کچەکەشت بزانی زاوەکەشت بۆ نمونە لە کرێچیە لە شوقەیەکە یان لە خانوویەکە خەمە زوڵمێکی زۆر زۆر گەورە نەفسێکی زۆر پیسە ئەمە نەفسی ئەمارە بالسوء وەکو دین ئەڵێت ئەمە نەفسێکی وەکۆڵێ بۆگەنە بۆیە دیسانەوە دەیڵێمەوە کاتێک کۆنترۆڵی چاومان کرد مێشکمان کرد بیرکردنەوەمان کرد حەزمان کرد خولیامان کرد بەڕاستی کۆنترۆڵ ئەبێ و نەفس مەزبوتە بەڵام تۆ کۆنترۆڵی نەفسی خۆت پیس مەکە نەک دین ئەڵێ تا چوار ژن جایزە نەک چوار ژن چل ئافرەتیش girlfriend ی ئەم بێت هەر نەفسی پیس هەر ئەڕوا بەدوای یەکێکی ترە. چەند جارمان بینیوە ئافرەتەکەی خێزانی دڵە نایە سەیری کەی ئەی بۆ چوە بۆ بەڕەڵای لەگەڵ ئافرەتێکی تر چەند جارمان بینیوە پیاوەکەی دڵە نایە سەیری کە چوارشانە خاوەنی کار و کاسبی و ژیان و مەعیشەت و مناڵ و دڵە نایە سەیری مناڵەکان ئەی بۆچی چووە بۆ نمونە مەسەن تێکەڵاوی بکۆڵێت خیانەتی کردووە لەگەڵ پیاوێکی ترا دەستی تێکەڵ کردووە.